سڵاوتان لێبێت لە بەنامی ئەم جارمدا هاتومەتە نێوان سنووری خاکی کوردستان و خاکی ئێران کە لە نێو ئەم سنوورەدا نزیک بە مەرزی باشماخە لە نێو ئەم سنوورەدا کۆمەڵێک خانممان هەبووە ئیشی کۆڵبەریان کردووە کۆمەڵێک چیرۆکی تراژێدیان هەیە کە ئەگەر کاتێک کە باس لە ئیشی کۆڵبەری دەکەین تەنها پیاوانمان بیرەکەوێتەوە بەڵام شانبەشانی پیاوانمان کۆمەڵێک خاتوونیشمان هەن کە ئیشی کۆڵبەریان کردووە بەڵام بەداخەوە لە کاتی ئێستادا بەهۆی کێشەی ناکۆکی نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی عێراق ئەو سنوورانە داخراون و خانمەکانمان بێ ئیشن. خانمەکانمان لە کاتی ئێستا و لە کاتی کۆنیشدا هەمیشە هاوکاری هاوسەرەکانیان بن بۆ دابینکردنی بژێوی ژیانی ڕۆژانیان. با بێکەوە کەمێک گوێ لە چیرۆکی ئەو خانمانە بگرین کە ئیشی کۆڵبەریان کردووە لە نێوان سنووری خاکی کوردستان و خاکی ئێراندا. خاتوون گیان سڵاوت لێبێ باشی؟ سڵاو سەرچاوەکانت. مەمنون سپاس. ئێوە ئیشێکی سەخت دەکەن کە ئیشی کۆڵبەریە کاتێک کە باسی ئیش کۆڵبەریەکەن هەمیشە پیامان بیرەکەوێتەوە کە بەسەر شاخەکانە سەرکەوتون و چەندین کیلۆیان هەڵگرتووە و سنووری نێوان وڵاتێکیان بڕیوە بەڵام ئێوە وەکو خانمانی کوردستان توانیتانە میشە بکەن ئەگەر کەمێک باسی ژیانی ڕۆژانەی خۆتمان بۆ بکەی کە کاتێک کۆڵبەر بووی چۆن ئێمیشەت کردووە وەڵا بەیانیە ڕۆشتین هەتا نیوەڕۆ نیوەڕۆ ڕۆشتین و هەتا ئێوارێ جاری وا بوو لە سەعات دوانزدەی شەوە ئەڕۆشتین جاری وا بوو لە سەعات یەکە ئەڕۆشتین اینجا جاری وا بوو نوێژی بەیانیمانە کرد لە نوێژی بەیانیا ڕۆشتین کۆڵمان نەنا لە کۆڵمان و ئەڕۆشتین هیچ ئیشێکی ئەمە بتوانین بڕۆین ئیشی خۆتان بەردەوام بکەن هیچ ئیشێکی تر نەبوو بیکەن جگە لە کۆڵبەری کە ئیشێکی سەختە بۆ خانمان نەوەڵا هیچ ئیشێکی تر نەبوو بیکەین و ئیتر ئەمانە بە باش زانی وتمان ئەمە حەڵاڵە و بە بژێوی ژیان پیاکەین بۆ ماڵ و مناڵ زۆر باشە چۆن ئەم ئیشەت هەڵبژارد سەرەتا کە دەستی پێ کرد چۆن بوو سەختیەکان چی بوو کە هاتە بەدەمت؟ من ماڵم لە سلێمانی بوو ژیانم نێ ئەڕۆیی لە کرێچیا بوو میتر هاتمە پێنجوێن هاتمە باشماغ لە باشماغ وتم با بچم ئەم ئیشەکەم حەڵاڵە و نانێکی حەڵاڵ پیاکەم بۆ مناڵەکان کە وەکو حەڵاڵیش نیە ترسی هاتیە جا ژیانیش ناڕەحەتە ئیتر ئاوا بووە. چەند مناڵت هەیە؟ وەڵا دوانم هەیە. سێ دوانم هەیە. کچن؟ کچێک و کوڕێ. کچێک و کوڕێ. مناڵەکان تا چەند هاوکارت بوون لەم کارەدا؟ وەڵا هەواڵۆ کوڕەکەم هاوکارم بوو لە نیوەیە. لە نیوەیە کوڕەکە هاوکارم بووە هاو لەگەڵمانە. ئیتر کە هەتا هیلاکە بوو کە هیلاکە بوو نێ هاو. ئەی بەجێت هێشت لەو شوێنێکە هیلاکە بوو؟ وەڵا جاری وا بوو بەجێمانەیە جاری وایش بووە گەڕاینەوە سەری. ناوەڵا کە هاتنایە بۆمانی تر ڕامانە کرد. کێ هات بۆت؟ وەڵا سەرباز ئاو بۆمان. سەربازی سەربازی ئێرانی. سەربازی ئێرانی؟ بەڵێ. ئەو شتومەک و کەلوپەلانەی کەتان هێنا ئێوە ئەتان بردە سنووری ئێران یان ئەتان هێنا سنووری کوردستان؟ وەڵا ئەمان بردە سنووری ئێران جاری واش بوو لەوێ شۆشتمان هانیوە بۆ ئەم دیوە. لە گۆرەی و لە شتامان هەنیوە بۆ ئەم دیوە. ئێمە لەگەڵ خاتونە کۆڵبەرەکانە بەرەو سنوورەکانی ئێران بەڕێ دەکەوین کە سەختێکی زۆری هەیە ئێرە ئەو شاخەیە کە بینی سنووری هەرێمی کوردستان و سنووری ئێرانە کە احتیمالی هەیە ئەلغامی لێبێ ڕەنگە مەترسی پاسدارانی ئێرانی لێ بکرێ. ساڵی 94 و 95 دەستم پێ کرد ئەوە حەو ساڵیژە دەستمان لێ هەڵگرتووە. بۆچی دەستان لەم ئیشە هەڵگرت؟ وەڵی زەرەرمانە کرد پاسداری ئێرانی شتەکانمانیان ئەگرت زەرەرمانە کرد کاتی وابوو بایی دە ملیۆن تمەن شتمانە گیرا بایی بیستمانە گیرا ئیتر قازانجمان لێ نەکرد بۆ یەکانێ منیش بەم ڕفێقەی خۆمم وت دەستی لێ هەڵەگرم تۆ بچۆ ئیشی خۆ کە وتی ناچم تۆ نەیت منیش ناچم لەبەر ئەوە دەستمان لێ هەڵگرت. سەرەتا کە دەستی کرد بەم ئیشە ماڵەوەتان مناڵەکانە هاوسەرەکە تا چەند هاوکارە بوون؟ وەڵا هاوکارمە بوونیان و کە مادام تۆ توانی نانێکی حەڵاڵ و سەربەرزی بۆ ئێمە پیاکەی بەس نانی سەربەرزی ئێمە پێمان خۆش. ڕۆژانە چەند کاتژمێر ئیش دەکرد؟ ڕۆژانە بەیانی ڕۆشتم ئێوارە هاتم. بەیانیان سەعات چەند دەست ئەکرد بە ئیشکردن؟ بەیانیان سەعات حەوتی ترە چوومە ناو خاکی ئێرانەوە بۆ حەوت بۆ هەشت ئەچووم. یعنی هەموو ڕۆژێک تۆ لە خاکی هەرێمی کوردستانەوە چووتە ناو خاکی ئێران؟ بەڵێ چوومە مەریوان. چیم ببردایەم ئەبوا بمبردایەتە سنگ دوکاندارەکانم بکردایە و کرێکەی 2000 تمەن بواە سێ بواە چوار بواە هەچەنێ بواە وەرمەگرت و ئەگەڕامەوە بۆ ماڵ. دیسانەوە هاتنەوە خاکی کوردستانەوە لە خاکی ئێرانەوە؟ بەڵێ ئەرێ وەڵای چۆنی ماڵم لێرە بوو من ئەبووە مەجبور بم باتمایەتەوە. ئەو بارانەی کە ئەتانبرد سنووری وڵاتێکتان پێ بڕی بە ڕێگایەکی یاسایی ئەتانبرد یاخۆ بە ڕێگایەکی قاچاخ؟ ڕێگایەکی قاچاخ ئاسایی چی بە هەر بیش چاویان پێمان کەوتە ئەونمان پێ بووە ئەیان برد و خۆمانیان وێڵە کرد. ئەو کەلوپەلانەی کەتان گواستەوە چی بوون زیاتر؟ وەڵا زیاتر چایی بووە شوشەوات بووە سابوون بووە شامپۆ بووە تەلەفزیۆن بووە موبایل بووە زۆر شت. قورس نەبوو بۆ خاتوونێک کە ئەو ئەشیانە هەڵگرێت؟ چۆن قورس نەبوو بەرێ وەڵا قورس بوو بەرێ وەڵا مەترسی تیا بوو بەرێ وەڵا هیلاکی تیا بوو مەجبور بووین بەڵام مەجبور بوو. پاسدارانی ئێران ئەگەر ئێوەیان بگرتایە چارەنووستان بە چی ئەگەیشت؟ وەڵا چارەنووسمان بە زەرەرە گەیشتەکانمانیانە برد و ئیتر خۆمان بە بەوبەختی هاتینەوە بۆ ماڵ. ئەگەر هاوکارانم تەسویرێکی ئەم شاخەم بۆ بکەن ئەمە شاخێکە سنووری نێوان وڵاتی ئێران و کوردستانە کە ڕۆژانام خاتونانە دوو جار بەم شاخەیە سەرکەوتون کە کۆڵبەریان کردو چەندین کیلویان هەڵگرت و لێرە ڕۆشنەتە خاکی ئێران. خاتون لەش ساغ بێت خۆش هیلاک بووی ساڵی چەند دەستگرت بەم ئیشە؟ 95 95 دەستی پێ کردووە تا ساڵی چەند بەردەوام بووی؟ حەو ساڵە دەسم هەڵگرتووە. بۆچی واز لەم ئیشە هێنا؟ وەڵی زەرەرمان زۆرە کرد و ئیتر ڕێژ گیرا ئێران ڕێی گرت نەیهێشت بڕۆین بۆ ئەودیو زەرەرشمان زۆرە کرد. لەگەڵ کیا زیاتر معاملە دەکرد لەگەڵ ئێرانی یان لەگەڵ کووردا؟ وەڵا لەگەڵ عێراقیە. عێراقیان ئەم بارانەتان بۆ کوێ برد؟ ئەمان بر هەتا مەریوان و ئەمان بر هەتا دێهاتەکان و چەند خاتون بوون کە میشەتان ئەکرد؟ وەڵای زۆر بووین دەورەی هەشت نۆ خاتون بوو. هەمووتان لەناو پێنجوێنا بوون؟ نەوەڵا ئێمە چواری لەناو پێنجوێنا بوو. بەڵێ. بەیانیان سەعات چەند دەستان ئەکرد بە ئیش و وەڵای هەتا دو سێ ساڵ هەر بەشەوە ئەمان برد. بۆچی بەشەوەتان برد؟ وەڵای لەبەر سەخت بوو لەبەرەوە کە سەخت بوو لەبەرەوە پازار نەیەتە دەرەوە دوامان نەکەوێ لەبەرەوە کۆڵەکانمان نەگرێت ئیتر لەبەرەوە بەشەوە ڕۆشتی. بەشەو سەخت نەبوو کە ڕەنگە بەرەوەڵا ڕێگات لێ هەڵە بوایە؟ وەڵا ڕێگەمان لێ هەڵایە بوو زۆر جار. ئارا وەڵا ڕێمان لێ هەڵایە بوو بە کۆڵۆ ڕێمان کومە کرد. ئەی لەگەڵ بەف کاتێ بەفرە باری وەڵا کاتێ بەفرە باری بە ڕۆژوو بووم زۆر هیلاک بووم ڕۆژوو قەرزار بووم منیش بە ڕۆژوو بووم جسان بوو بەفرێ زۆر باری بوو هەتا گەشتمە ماڵەوە هەر بەفرم خوارد کە بانگی فەرموو هەر بەفرمە خوارد نەمزانی کە بانگی هینە هی ئەوەیە کە هیچم نییە لە سکە گەشتمە ماڵە بورام و ئەونە هیلاک بوو بەڵێ لەگەڵ پاسدارانی ئێرانە زۆر کێشەتان بۆ دروست بووە زۆر زۆر ئارە والله کاتێک کە ئەگیران چارەنووسی ئێوە بەرەو کوێ ڕۆیشت وەڵا چارەنووسمان کۆڵەکانیان نەگرتی بەس کۆڵەکانیان بەس کۆڵەکانیان نەگرتین وەڵا لەگەڵ خۆمانە باش بوون لەگەڵ ئافرەتە زۆر هینیان نەیەکرد باش بوون لەگەڵ ئافرەتە بەس کۆڵەکانیان نەگرتی ئەی پیاوەکان وەڵا لە پیاوان زۆرەیە ئەرە وەڵا لیانەیە ئەمیشە زەحمەت نەبوو بۆ بەرە وەڵا زەحمەت بوو زۆریش زەحمەت بوو ئێستا کە سنوورەکان داخراوە بەڵێ بۆ کێشە ناکۆکی نێوە حکوومەتی هەرێم و حکوومەتی عێراق کە حکوومەتی عێراق بڕیاریدا بە داخستنی هەموو سنوورەکان وای ڕاستە هەرگە هەندێک سنوور کرابێتەوە بەڵام ئیشێکی وای تیا نەکرێت دیت بتوان ئیشی کۆڵبەری تیا بکەیت. نەوەڵا ئیش ناکرێت ئەگەر سنوورەکان بکرێتەوە هەمان ئیشەکەیتەوە؟ ئەرەوەڵا پارەی حەڵاڵ بوو. خۆش ئیشەکە دەکەی یان بۆ بژێوی ژیانی خۆت؟ وەڵایی بۆ بژێوی ژیانی خۆم. زۆر خۆش بوو. ئێستا لە ماڵەوە ئێوە چەند کەسن؟ وەڵا لە ماڵەوە هەر خۆم. هەر خۆتی؟ ئەی ماڵ و مناڵەکەت مناڵەکان؟ مناڵەکان کچەکەم هاوە بەش و کوڕەکە ژنیانی. کوڕەکە ژنیانی. هیچیان نای خۆت نین؟ ناوەڵا. ئەی کوڕە لە کاتی کۆنا وتوانە با کوڕت ببێت و لە تەنیشتی خۆت و دایکت بەخێو بکە یان باوکی بەخێو وەڵا ئیتر حەزیان بەوە کرد کە بڕۆن. حەزیان بەوە کرد ڕاستەکەیت زۆر باشە با ئێمە لە ڕێگاکە بەردەوام بین و زانین ئیشی ئەم خاتونانە چەندێک زەحمەت بووە کە کاتێک خۆڵباریان کردووە. ژیانی ئێستاتان بەدڵە؟ ئێستا ژیانتان خۆشە یاخود ئەو کاتە؟ وڵا ژیان چییە؟ خۆ ژیان خۆشە و ناخۆشە و ئەگەر نەخۆش نەبی باشە. ئەگەر نەخۆش نەبی ئەو کاتە بەخۆ کاتە هیچ کوێم نێشە هیچ کوێم نەوەڵا هیچ کوێم نەئێشە بەخوا فەردەیە هشتا کیلۆ ئەمە خۆی فەردەیە هشتا کیلۆ بووە ئەوە خۆی ئەموو ئەگەر مەجبورە بی چاکیە خۆی هشتا کیلۆم ئەنا بەسەر سەرمە زۆری من بە کۆڵ نەمە بەر زۆری من بەسەر سەرشتمە بەر بەسەر ئەرە بەخوا بەسەر سەر ئەنی هەشتا کیلۆ ئەنا بەسەر سەرەوە ئەرە بەخوا خوا شایەد چۆن ئەتوانی هەشتا کیلۆ زۆر هەشتا زۆرە. کیلۆ بۆ ئێستا تووشی فەقەراتی مل بووم تووشی فەقەراتی پشت بووم بەڵێ. لە ناو مەریوانە ئاگام لە خۆم نەبووە ڕستمیان گرتووم دەبەیە نەوتەوتا بەسەر سەرم و دوان ژەوتا بەدەستم ڕسمەکە ئێستا لای کێیە؟ خەڵک گرتبووی. خەڵک گرتبووی ڕسمەکە بڵاو بۆتەوە؟ ڕسمەکەم لێ بڵاو بوو. ڕاستەکەی ئاوا بوو کەیسە و ئاوا کیلۆ زۆر قورسە بە جدی ئەرە بەخوا بتوانێت هەڵی ئەرە بەخوا 80 کیلۆ کە ئاوا خۆم ناومە بەسەر سەرم و بەسەر چەند کاتژمێر بەسەر سەر تۆ بوو و سنوورەکەت بڕیوە؟ وەڵا دەورەی سەعات سەعات و نیوە بە پێ ڕۆی بەس بەسەر سەرم جارجار دامەنا ئیسراحەتمە کرد و ئەمناوە بەسەر سەرم لە هەوڵۆ نەمەزانی بە کۆڵشت بەرم مشتری خۆتان هەبوو کە ئەچوونە ئەو شوێنە؟ خۆمان هەبوو ئەرەوەڵا ئەرەوەڵا مشتریمان هەبوو مشتریمان هەبوو من لە هەوڵشۆ زۆرتری برنجم ئەبر بۆ ئەو دیوە هەشتا کیلۆ برنج بردووە برنجم بە کۆڵ نەئەبرد برنجم بە سارە برد هەتا سەر چەمەکە لەوێشەوە باڵاغم برد و لەوێشەوە ئیتر ئەم بردە ئەو دیوە هەتاکو بڵێم لە هەوەڵ کەڕتۆ دوایی ئەم جارە بە کۆڵشمە برد ئەگیرام زۆرە گیرام ئیتر کردم بە کۆڵەکە کۆڵەکە کەم بوو گەر بگیرایە ئەو نەبوو پارەکەی بەس ئەگەر بە وڵاخ بوو بردا زەحمەتتر بوو وڵا بە وڵاخ بوو بردایە ئەگەر بگیرایتە تر بوو ئارە وڵا زیاتر بوو بە وڵاخ باشتر نەبوو ئیشەکە ئاسانتر نەبوو بۆتان بەرە وڵا بە وڵاخی ژەمان بر بەخوا زۆرمانە بر بە وڵاخ دەورەی سە و دو سە و بەتانیمان بردو بە وڵاخ کە گیراوە هەموو هەمووی گیرا کە ئەگیرا ئەشاکانتان ئەمەلی وەرگرتنەوەی نەبوو؟ نەوەڵا هیچ ئەچوو جەریمەشیان بۆ نووسی جەریمەشیان غەرامەشیان نەکردن؟ غەرامەشیان نەکردین یەک ساڵی ڕێک سەنەدی ماڵمان نا یەک ساڵ چۆن یعنی ئەگەر بتوانی بۆ بینەرانمان ڕوونکەیتەوە خانووێک چۆنە تۆسی بەکرێت تیا دانیشی من و ئەم ڕەفیقمە ئێمەش خانووکمان گرت سەنەدەکەمان دانا لەبەرەوە خۆمان نەگیرێت تاپۆی ماڵەکەمان دانا هەتا ساڵێ دوای ساڵەکە ئیتر ئەمجا حکمان بۆ هاتەوە حکومەکە عەفوی کرد ئەمجا سەنەکان ئازاد کرد. ئێ نەگیراون لە ئێران سجن کرێن لەگەڵ پاسدارەکانە کردبێتان بە شەڕ یان ڕووداوێکی ناخۆش نەگیراوی ڕووداوێکی ناخۆش لەگەڵ پاسدارەکانە ناخۆش ڕوویاوە بەس ئیتر شتی وا نەبووە ناخۆش ببی ڕوبەڕووی تەقە نەبوونەتەوە لەگەڵ پاسدارەکانە بەرە وەڵای زۆر جار کە هاتوون نازانیوە ئێمە ئافرەت کە نزیکان کەوتونەتەوە ئینجا ئیتر نازانیوە ئافرەت ئەی ئەو کاتانی کە دنیا زۆر زۆر سارد بووە ئەو کاتانی دنیا زۆر سارد بووە من ئەڵێم بە ڕۆژوو بووم هەتا گەرم ماڵ هەر بەفر بخۆ ئەزانم نەئەکرا ئیشەکە نەکەن ئەو ڕۆژە ئاخر دەی ژیان زۆر زەحمەت بوو مناڵمان بوو مناڵیش تەلەبە بوو شتیان ئەویست باوکیان نەبوو ژیانیان هەر من بوو کەواتە تۆ هاوسەرش هاوسەرش نەما و سەختی ژیانیش هەڵگرتبوو ئەو کاتە مناڵەکان خوێندنیان تەواو کردووە؟ وەڵا کچەکەم هەتاکو پۆلی شەشی خوێندووە. بەڵێ ئەی کوڕەکەت؟ کوڕەکەت وتە لەگەڵ مابووە لە کۆڵبەریە. ئێستا ئەو ئیشی کۆڵبەری ناکات؟ نەوەڵا. بەڵام ئێستا ئەمیشە هەر بەردەوامە کە لە سنووری ئەو دیو ئەکرێ لە ئێرانەوە ئەکرێ. لە ئێران ئەکرێ وەرەقەیان بۆ کردوون لێرە ناکرێ. کاتە بە ڕێگایەکی یاسایی ئەکرێت ئەوە لەوێ ئیسە بە ڕێگایەکی یاسایی ئەکرێت زۆر باشە با لە بەرنامەکە بەرداوام بین و نەقسە خۆشەکانی ئێوە هەرچەندە سەختێکی زۆرتان بینیوە بەڕاستی ئێوە جێی شانازین هەم بۆ ئێمە و هەم بۆ مناڵەکانتان دەست خۆش بێ بەڕاستی ئەبێ مناڵەکانتان شانازیتان پێوە بکەن کە دایکیان بەم سەختیە بەم هیلاکیە گەورەی کردوون و انشاءڵا پێشێزانن یەکیان سەحیبارەکەی خۆمەی و کاکامەرانەی و شەڵە دایکی من بوویتای ئێستا کاکامەرانیش ئەدوێنم وابزانم ئەو ئەشیانێکی هێناوتان لەلایەن کاکامەرانەوە بەرەتان کردووە بۆ زۆر باشە ئێستا ئەچنە لای کاکامەرانیش بەڵام با ئێمە لە ڕێگاکەی خۆمان بەردەوام بین. خاتون باسی ئەوەت کرد هەمیشە باسی ڕێگایەکی سەخت کرد باسی شاخێک دەکەی کە بەسەر یاسا کەوتون و سنووری وڵاتێکتان بڕیوە بەڵام ئەم ڕێگایش هەبوو بۆ ئەوەی کە سنووری وڵاتێکی پێ ببڕی بۆچی ئەم ڕێگایەتان نەگرتە بەر و خۆشتریش بە بۆ ئێوە؟ نەمانوێراوە هەمیشە سەرواز و گەشت و سیارەی حکومەت و ئەمانەی لێ بووە بە شوێن قاچاخیا گەڕاون و ئێمەش کۆڵەکانمان قاچاخ بووە یا قوماش بووە یا چایی بووە یا شوشەی فەرەنسەی بووە یان ئەو نەوعەشت یا پۆشاک بووە قاچاخ بووە نەمانتوانیوە لەم ڕێگەوە بە ئازادی بڕۆین هەڵمانناوە بەو یاڵانە کە سەرواز پێمان نەگات و لێی دوور بین و چاومان نەکا. بەڵێ ئەی لەلایەن حکوومەتی کوردیەوە قاچاخ بوون هەریان بەس لەلایەن حکوومەتی ئێرانیەوە قاچاخ بوون؟ نا حکومەتی کوردی مەگەر شتێک گومریگ نەکرابێت و لە شوێنەکەەوە پێوە بگرن ئەوە گومریگ نەکرا و قاچاخ بوو بەڵام ئەمانی تر قاچاخ نەبوو کە گومریگ کراوە. ئێ زۆر باشە ئەمە پاسدارەکانی ئێرانن؟ بەڵێ پاسداری کەمێک باسی ئێرانی ئەومان بۆ بکەی تۆ ئەو پاسدارانە هەمووی بڕیوە؟ ئەرێ وەڵا. چلە ئەو دیویشەوە. چوومەتە ئەو بەو دێهاتانەی ئێرانە چوومەتە خوارەوە بۆ سەر شاخانە. ئەوە ئەوە ڕێگەی بایە و باشماخی پێڵێن هەموویمان بڕیوە. کەمێک باسی ئەو ڕێگایەمان بۆ بکەی خاتون گیان چۆن توانتان ئەو ڕێگایە بڕن ئەمە سنووری نێوان وڵاتی ئێران و کوردستانە وەڵایی ئەم خاتونە ئەو چەند ساڵێکێکی کۆڵبەریان کردو ئەو سنووریان بڕیوە چۆن توانیتانە ئەو سنوورە ببڕن چونکە بە جدی ئێستا من ناتوانم بڕۆمە ئەو دوو لەبەرەوەی پاسدارەکان تەقەم لێکەن ئەگەر کەمێک باسی ئەو ڕێگایان بۆ بکەین وەڵا ئەو کاتەی تر ئاوا پایگاکان نزیک نەبوون دانە و دوان بوون ئێمەش لە شوێنێکی کە ڕێمان بێ و مەجالمان بێ لە ناو دار و دەوەن و ئەڕۆشتین ڕێگەکەمانە بڕی ئەچوون بەر دیوی ئاسنەوە و بەو دێهاتانە ئەچوینە خوارەوە دوای ئەوەیش یان ئەچوینە ناودەی بایەوە ماشینی ئێرانی هاتن ئەوان خۆیان پاسگاکانیان ڕازیە کرد کەم کەم شتەکانیان بۆ بردینەوە بۆ مەریوان و ئێمەش هاتینەوە یان کاتی وا بوو شەوەمان قستەمێک زەمینە لەو پیلەوەریاوە خۆی سەعات دوانزەی شەوە هاتمەوە بۆ لای ئەم بۆ مەرزەکە ئەم سەعات دوانزە شەو چاوەڕێی بەڵێ. ئەرەوەڵا ئەم بێک و ئیشتان ناکرد با بە یەک و ئیشمانە کرد ئیتر یەکێکمان لەم بەرەو بوو یەکێکمان لەو بەرەو بووی بارەکانمان ڕەوانەیە کرد یەکێکمان لەسەر چەمەکە بوو با سنوورمانە بڕی ڕۆژە هەموو ڕۆژێ ئەچوومە ئەو بەرەوە هاتم ئارەوەڵا هەموو ڕۆژێ یەکێکمان لەو بەرەوە یەکێکمان لەم بەرەوە لە بەرەوە کۆڵبەرمانە نارن کۆڵەکانمان پێیە و یەکێکمان نگابان بوو منیش لەوێ کرێمەیان پیان و ئەم لەوێ کرێ پێیان و منیش نگابان بووم و بارەکانم تەسلیمە کرد بە کۆڵبەرەکان و ئیتر ئان بر بەو بەرەوە بۆمان و خۆمان لەوێ بارمان کرد و ئەمان برد ئارەوەڵا خاتون تۆ ئەنی تۆ ئەم سنوورت هەمووی بڕیوە ئەرێ بەخوا هەزار هەزار کەڕ ئەوە وەڵا ڕۆژێکیان پێی گەیشتم لە مەریوانە ئەیش گریا وتم ئەو بۆ چیە گریت وتی وەڵا بۆ گریم وتومە با بزانم ئەم ڕێگە لە شاخەکانەوە ڕۆین ڕێگەمان تاقی کردوەوە وتم بۆ وتی وەڵا وتومە با بزانم لێو ئەتوانن بە کۆڵە بڕۆن بەو شاخە بەرزانە چوومە ڕێگە تاقیکەنەوەیەکی دوو سیدیان پێ بوو سیدی بوو پێتان ئەرێ سیدی بوو سیدی بوو لە شاخێکیان و تۆزێ بەفر بوو سەیری خوارەوەمە کرد خەرگ و زیێڕەکەم دەستم کردە گریان وەڵا ئێمە دوو نەفەر و ئەو کوڕێکی ئەو ژنەمان لەگەڵا بوو وەڵا کۆڵبەرانە کۆڵبەر زۆرمانە پێشەوە بووتی دادە گیانوەرە بەخوا مەگەر من ئێمە بمرین تۆ بکەیتە خوارەوە لەم شاخە دەستە گرین ڕێکە ئیتر ئەگەر ئەوان نەبوونایانی قەت نەمەتوانی لەوانەیە نەمایەتە کوردی ئێران زۆر چاک بوو کوردی ئێران زۆر چاک بوو. کۆڵبەر و سایەقیان زۆر چاک هەر زۆر زۆر چاک بوون. کاتێک ئەو ڕێگای تاقیکردەوە نەترسای لە مەرگی خۆت؟ چۆن نەترسا؟ بەرێ وەڵا هەمیشە مەرگم هەمیشە مەرگ لێمە چاو تا ئەرە وەڵا ئەرێ وەڵا زەرەرم لەبەر چاوە بوو مەرگم لەبەر چاوە بوو ئەترسان ئەترسان سنووری نێوان دوو وڵات کە ئەبڕی هەمووی ئەڵخام ئەڵخام ئارەوەڵا هەمووی ئەڵخام و سەربازە و هەر بەشەوە ئەو نەمان نێزانی لە بن دەوەنێکە هات نەدەرەوە بۆمان ئارەوەڵا وەڵا ئەڕۆشتین ئیتر ئەڕۆشتین بەخوا جاری وا بوو سەگەکانیان تێکردین هەر ئاز ئارە وەڵا ئازانی ئافرەتی نەچوو سەگەکانیان مەرەخەس دەکرد خۆیان نێهاتن سەگەکانیان بۆن ئەردی ئارە وەڵا بەس کوردی ئێران زۆر چاک بوو زۆر زۆر یارمەتیانیان لە بارگیراننا لە بارەکە بارمانە کرد لە شتێک گەشتێ شتێ هاتایە یارمەتیانای زۆر باش بوو. کاتی بەفر بوو بەفرە باری بەفر زۆر یەکرد پێڵاوان باش بوو ئارەواڵا لەوێ نانمانە خوارد نانیان پێیان هەتا ئەگەشتینە مەریوان یان هەتا هاتینەوە بۆ بەر. نەتان ئەتوانی لەگەڵ پاسدارەکانە ڕێککەون؟ وەڵا ڕێککەوتن چیە ڕۆژی پازارێکی لێ بوو پازار هینی نییە وەها نییە ڕۆژی پازارێکی لێ بوو ئێمەش خۆمان بۆ کورد نەبوون هەر حاڵی نەبوون حاڵی نەبوون لێ ئەیز فارس بوون هەرچی کورد بوونایە هێستا هەر باشتر و ڕەحمێکیان هەر بوو بەڵام ئەوان بێ ڕەحم. خاتون کاتێک ئەم کۆڵانەت هێنا بەچی سەنەدێک لەلایەن ئەو کەسە وەردەگرت؟ بەڵێ وەڵا پارەمان دانا لە بێعە هەتا کۆڵەکان ئەمانە ئەمان بردە شوێنی خۆی لێش و ڕەسید مەهانەوە بۆ دوکانارەکەی ئێرە پارەمان دانا لە جیاتی ئەگەر ئەم کۆڵەت نەهێنایەتەوە ئەگەر ڕەسیدمان نەهانیایەتەوە ئیتر بارەکەمانە گیرا و ئەویش پارەکەی هەڵەگر بۆ خۆی زەرەر بوو بۆ ئێوە کرێ ڕێگەکە کە ئەم نەناومانە بە کۆڵمان لێرەوە بۆ ئەوێ و بە کرێ سیارە بە و لە ڕێگەشا بگیرێت لەوێش هیلاکیەکە و گیرانەکەش. ئەگە ئێمە چەند کیلۆمەترێک بڕۆین دەگەینە پاسدارەکانی ئێران کەمێک ناخۆشی خۆ سەختی خۆت لەگەڵ پاسدارەکانە بۆمان باس کەی. بەڵێ وەڵا ناخۆشی بووە و خۆشیش بوو. وەڵا بەیانێکیان زوو بوو جام دایمە کڵاوم لەسەرا بوو کڵاوی عسکەریە بەیانێکیان زوو زوو بارم بار کردبوو زۆر زوو بوو سیارەکە هەر هەمووەکەی سیدی بوو سیدیم بار کردبوو لە دوای سیارەکەەوە کە کاتێ بە کۆڵەمان برد خستمە ناو سیارەکە و کاتێک کە گەیشتینە سەیتەرەکە لە سەربازەکە وایە من زابتم تەحیەکی بۆ کردم سایەقەکە کە کاتی ڕۆشتین دوای بینی دیار بووین کۆڵەکە نەگیرە کۆڵەکە ڕزگاری بوو دوای ساغەکە وتیم باقی قورآن بە گروبان تێگەشت وەڵا خۆشیشی تیا بوو ناخۆشی تیا بوو ناخۆشترین ڕووداو کە بەسەر ناخۆشترین ڕوودا و دەما و دەمی ئەسرێ بوو بە وڵاغ بارم بار کرد پارچە بوو بارە پارچە بوو ئیتر گیرە ئەو ڕۆژە زۆر زۆر بەلام و ناڕەحەت بوو زۆر زۆر ناخۆش بوو کۆڵەکەت زۆر گران بوو ما گران بوو ئەرەوەڵا زۆر زۆر ناخۆش بوو بەلام و بردیانە ئەم بایەوە لە بایەوە دایان بارەکە نەتان ئەتوانی هیچ شێوەیەک ئەو کۆڵانە ڕزگار کەنەوە کە کاتێ ئەگیران لای پاسدارەکان وڵی ڕزگاریشمانە کرد و ئیتر ئەشگیرا و هەچەند ئەگەر خۆمان لەگەڵ یا بووینایە نەمانەیە زۆر بگیرێت ئەگەر لە سیارە بواان بە وڵا خۆ بواە ئەو کاتە ئەگیرە ئەی ئەم خاتونە ڕووداوێکی خۆشی بۆ گێڕامە مەسەلەی دانەکان ڕۆژێ بای یەک دەفتەر بەتانیمان گیرا بوو با یەک دەفتەر بەتانیمان گیرا بوو هاو جا ئێوارەکەی کە هاتن و لە حوشەکە لەگەڵ کوڕەکە هاتن و بارەکانیان بردبوو دێدا نابوو من ژوتم من بەیانی هینی لای دختەرەکەم ئەبی بچم بۆ لای دختەرەکە بۆ دیانم تی باشە تۆ ئەمان لە کوردستان یاخود لە ئێران لە ئێران لە ئێران وتی دە باشە تۆ بەیانی بچۆ بۆ دیانەکەت و هەر گەشتینە لای پیلەوەرەکە وتیان ئیمشەوەکە ئەمنە بەتانی گیراوە وتم حەلە خۆ دڵی خۆماوتم وڵی بەتانیەکانی ئێمە وتیان خەڵکی ئاوایی زۆر ڕۆی بوو زۆری لێستەند بوون و سایەقەکە مناڵکارێ بوو باریان پێبار کرد ئیتر کە هاو بۆ لای دختەرەکە وتی ئەوە چیەکەی وتم مەڵا هەریکم دیان تێکەم تی هەڵسا بەتانەکان هەمووی گیراوە وتم دەجا بۆ نەگیرێت ئێوە هەر ئێوارێ هاتوونەتەوە ئاوا بوو بەتانیەکان. کێ سەرپەرشتی هەموو ئیشەکانی ئێوەیە کرد؟ هەر خۆمان. ئێوە هەشت خاتوون بوون؟ ئێمە نە ئەوان لەگەڵ ئێمە نەبوون. من و ئەم شەریک بوون ئەوانیش بە جیا شتیانە برد. نا من و ئەم شەریک بوون ئێمە من دراوسێ بوون لەگەڵ ماڵ کاکە مەرانە ئەم ماڵی لە پێنجوێن بوو من ماڵم لە باشماخ. یعنی ئەم دوانتان بێکەوە کارتانەکە شەریک بوون. ئەگەر ڕۆژێکتان کەسێکتان نەتان توانیان بچن بۆ ئیشەکە. ئەویترمانە چی فەرق چی؟ فەرقمان نەخست. باسی کەمێک سەختی ئیشی شەوانتمان بۆ بکەیت کە کردوتانە. وەڵایی لە 27 ڕەمەزانە من کچێکم لە دەست داوە کچە عازە بوو 25 ڕۆژ بووە بە شوو. من لە 27 ڕەمەزانە نیەچوم بۆ ئیش لەبەرەوە کە شتمە بەخشی و حیوانشمان سەرە بڕی و ناوسازی شتمە کرد ئەمانە ڕۆشتن کە ڕۆشتن لەو لاوە ئیتر هەموو 27 ڕەمەزانێ بارەکانیان نابەگرت و ئەهاتن ئەرە وەڵی بارەکان هەموو 27 ڕەمەزانە بارەکانتان نەگیرا خاتون بەڵێ بۆچی کۆڵایەتی بڵێم چیەمان بردەمان قسە ناو سیارەی ئێرانی و لە ڕێگا گەشتەی گرتن ئەمیژەی ئەگەر من باتمان نەگیرا وتم فەرموو خۆتم ڕابێ با نەگیری. 27 ڕەمەزان حەزمەکە هەر نەڕوومە دەرێ هەر حەزم لە ماڵەوە نەوەڵا لە 27 ڕەمەزانە لە دەستم نایە بەس هەر حەزم لێ بوو لە 27 ڕەمەزان نەچمە دەرو نیشتی ئەرەوەڵا شەوان دانیشتم شەوان کاتێک ئەمیشەتانە کرد کاتەکەی سەعات چەند هاتنەوە؟ کورە سەعات نەبوو کاتمان بۆ دیاری نەیەکرا کاتێکی شاتی نایەتەوە لە دوکان خەریکی معاملە بوون هەر هەتاکو سەعات دەورەی دووسێ هەر خەریک بوون سەعات دووسێ ئێمە لەو چەما بووین ئەو ڕێگای هیچ زمانێکی هەبوو کە شەوە ترسان لەمان وایە لە چی شتێکە ترسان جگە لە پاسدارەکان من لە سەرباز نەیە ترسام بەس لە سەرباز نەترسام لە شەیتان شتە ترسام شەو تاریک بوو لە ناو دەوە ناڕۆشتین شتان پێ نەبوو لای تێک چرە چۆنمانەوێرە هەر پێش دێکەنی قسەمان کە هاتن بۆمان. خاتون ئەمە پاسدارەکانی ئێرانە چی یادگارێکی خۆش یاخود ناخۆش تێ لەگەڵیانە وەڵایی یادگاری زۆر خۆشم نییە یادگاری خۆش نییە من بەخۆ ناخۆش. وەکو خاتون تەحیان بۆ نەکردووی خوان نەکە هەر منیش مو هەرم و ئێرانیم لە ئەوانیش نەمەوە ئێراقی بەڵام کە شتمانە گیرا دادگای و شتمانە بوو ئەیان و ئێراقیت ئەموو نا ئێرانین ئەی چۆنم شتانەیەنی ئەموو خۆم ناچم کەسێکە نێرم بۆم بێنێ یعنی تۆ نەزرینەم و ئەی چۆن من کەسە نێرم سپارش دەکەم ئەم شتانەوە بۆیە نەخاکی ئێرانەوە ڕایەکیان کوڕێکم ئیستا لە لای خۆمە کۆڵێکی پێ بوو ئالم پیلەوەریا گیرا بەخوا پێڵاویش بوو حتا توانی ئەو دەرەجەدارە لێ یا و تێی هەڵا بە شەق منیشتر ئەمنم بەلامۆ ناخۆش بوتم بۆچی لێوەی وتی ئەی بۆچی کۆڵی قاچاقزمانی فارسی نانا کوردی ژیانەزانی من بە کوردی قسەمە کرد بۆ لێوەی کۆڵێ پێڵاوی هانیوە وتی قەنازانی قاچاقە وتم دەی جا بە قاچاخ بێ وتی ئاخر کۆڵەکەی نامە وتم مەیە لە کوڕەکەم کۆڵەکە هەر بۆ خۆت وتی یعنی تۆ ئەو نا هەوا هینی وتم بەڵێ کوڕەکەم بۆ خە ئەم لاوە لێی مەیە ئیتر کۆڵەکە هەر بۆ خۆت وتی یعنی تۆ نا سەخاوات وتم بەڵێ من هزار هزار ئەو نەم گیراوە گوێم نەیاوە ئێسەش مەجبورم دەخۆ حەزەکەم پێم بیت کە پێم نێتە کوڕەکەشم مەکوژە کۆڵەکان نێتەوە ناواڵە بەس کوڕەکە سەلامەت بەس کوڕەکەم سەلامەت بوو لەخوا بەزیا بێ ئەی لەگەڵ کاتی کۆڵبەری لە شەواندا چۆن بوون؟ وەڵایی لە شەوانە چونکە ڕێگە قەرەباڵغ بوو ئێرانی زۆری ژیتیا بوو ئێمەش کێشەمان زۆر نەبوو کاتی وا بوو ئیجازەیان ئەیا ئیجازەیان ئەکرد ئەو ئێرانیانە بە پارە و شت ڕازیانیانە کرد کۆڵ و بار و هەمووی ئەچوو ئەو پیلەوەریە و لەوێ ئەکرا مارچینەوە ئەبرا بۆ مەریوە یا بۆ دێهاتەکان ئێمە ئەمان بردام لادێی باشماخی ئێرانە بەیانی کاتی ئەمان زانیان و ئیمڕۆ ئیمشە چایەکەی ما ئەدارە سەبی و دادە فڵان کەسیان تاڵان کردووە بردیانە بەخاترەوە خۆمان پیاو نەبووین ئەو نەنەما زیاتر هاتوو چوو بکەین ئیتر زەرەرمان زۆر بووە زۆر بەخوا من کاتێ دەستم لێ هەڵگرتامە خۆی پارەیەم قەرزار بووم هی کاک فایەق ناوەستەی قەرزار بووم هی کاکامەران بەخوا ئەو کوڕمە کرێکاریە کە دامو ئامان کاکە گیان ئەو پارە هەڵگرە کۆی کەرەوە بۆ من بابیەمەوە لەو قەرزانە سرم بەرز بێ لەوانەیە سش قەرزاری و کاکامەرانە بم کاتێک کە ئەم کۆڵانتان هەڵەگرت بە شەو چۆن ئەڵێ ترسناک نەبوو بۆ ئێوە کە خاتونێک بە تەنیا ترسناک نەبوو مەجبور بووین ژیانمان نەڕۆی پیاومان نەبوو. مناڵمان بوو من دوو خزمەکاری ئەو دوو کچم هەیە ئەبووە خۆم هەوڵم بۆ بانایە چارمان ناچار بوو لە احتیاجیە بەخوایان کرد بەس کەم مناڵ بوون بەخوا بووی ژیان بەڵام زۆر نە زۆر ئەو هینیانە نەبوو نەوەڵا ئەگەر کوڕەکانتان بگیرانە چیان لێ کردن؟ وەڵا کوڕەکان بگیرانە ئەیان بردن بۆ پاسگا و لیانیان بەڵام دوای بەرە بوون؟ ئەرە وەڵا دوای بەرە بوون بەس زۆریان لێیە. وەڵا من کە کە بەیانی کۆڵێکم ناوەتە کۆڵم مەجالم نەبووە لەگەڵ کوڕێکما کوڕەکەم ئیتر پێگەیی بوو. کە ئەم نە ئەم سەرۆ خوار و سەر و ژوورە ئەم کاناڵ نە ئەو کەناڵ ئەم ڕێگە نە ئەو ڕێگە ئەچینە ئەو بەرۆ کە نەمانتوانیوە بچینە ئەو بەرۆ حتا بانگ نزیک دوای بانگی عەسر کە چوینەتە ئەو بەرۆ خەریک بە خۆر ئاوا بێ چوومەتە مەریوان تا هاتوومەتۆ بانگی خەوتنی یاوە کوڕێکم بووە بە ژێر گڵەجانەوە بووە بە ساقی برا و کەس و کاری تۆ وەڵی نەمبینی بەیانی ناو جێکە بەڵێ نەوەڵا ئەو لە ماڵەوە چوو بوو گڵ بێنێ بۆ ماڵی خۆمان بوو بۆ ژێر خۆم لە ماڵەوە نەبوو بەیانی ئاوا تێر بۆم ڕوانی لە ناو جێکەکە جێم یاڵا ئێوارە هاتوون بەیانێکی کە دەرچی چی بوو بەڵێ کوڕەکەم خەوت بوو هەواڵم هەر پێ نەگەی تا گەیمەوە بە درگای خۆمان تەلەفۆن شتە و کاتی عێراقی نەبوو تەلەفۆنتان پێ بوو کاتە نەوەڵا پێمان نەبوو تەلەفۆنی تەلەفۆنی پێتان پێ بوو هی ئێرە ڕێگەش خۆش بوو ئیتر هەموو کەسات بوو بە شوێنما بۆ ئەم مەرزی باش ناخار وتبیان دایکی ناتێت و ئیتر وتبیان دایکی ماڵ کەس و کاری لە ئێرانە خوا لەوە ناچێت شەو بێتەوە کوڕەکە چەند ساڵ بوو 19 عفوی کات ئەگەر ئێستا حکوومەتی عێراق سنوورەکان بکاتەوە هەمان ئیشەکەیتەوە خوا لەوە ناچێت تازە و خیرەتم ناتوانانی ئەستەکەی ئەوەیە کە حکوومەتی ئێران لە هەموو چەند کیلۆمەترێک پازاری داناوە یاخود سەختی ژیانەکەیە یان سەختی ڕێگاکەیە کە ناتوانێت وەڵا سەختی ڕێگاکەی تازە لەوە ناچێ بەڵام ئێستا چەندین خانمانمان هەیە لە سنووری ڕۆژهەڵاتی کوردستان کەم هەر کارە دەکەن و درێژە ئەم کارە داوە بەڵێ زۆر کەس بە تایبەتی لە سنوورەکانی بانە بەڵێ لە چ شوێنە لە سنوورەکانە ئەم سنووری مەریوان تۆزە ناخۆشە بۆچی سنووری مەریوان ناخۆشە وەڵایی بڵێم چی وەڵایی توزانم خراپە هی ئەوێ باشترە پاسدارەکان توندترن لەگەڵتان ئەرێ وەڵا ئەرێ وەڵا چونکە کورد نین و لە زمانمان تێ ناگەن و کاتێک کە تۆ کۆڵێک دەبرد چی شتێکە وەکو سەنەد دائەنا لای خاوەن مەخزەنەکە وەڵی زۆر جار ئەم خوشکەم پارەی بوو ئەو کاتە دایەنا لە سەر سیقەی ئەوە ئەی ناڵێم ئایسەم بووکەم کە لەلامەوە حەڤە ساڵانیومە تۆزێ ئاڵتونمان بۆ کرد بوو بەخوا بازنگ بوو لە دەسیا دای کەنوتی مامۆش بیبە قەیناکات لەو مەرزە بە زەمانەتی داینێ لای ئەو کاک فایق ناوەستەیە دامنابوو بارێ چایم گیرا ئیتر ئاڵتونیش ڕۆی ئاڵتونەکانی بووکەکە و ڕۆی ئەرێ وەڵا ئیتر کاتی وایش بوو پارەکەیمان پەیا کرد ئیتر کە باروشتمان هەم دیسە بردۆ ئەمانە و ئیتر ئەم قەرزەین و دیسانەوە تەواو نەبووە و نیتر هاتەوە بەسەریا. ئێستا هاتوومەتە لای کاک کامەران کە خاوەن مەخزن بۆ لە نێو مەرزی باشماخدا کە تەعامولی لەگەڵ هەم پیاو هەم ژنی کۆڵبەرا کردووە بەڵام کاک کامەران زیاتر تەعامولی لەگەڵ ژنە کۆڵبەرەکانا کردوو با بزانین چۆن کۆڵەکانی پێیاون و چۆن لەم دیوشەوە کۆڵی بۆ هێناون کاک کامەران سڵاوت لێبێت. علیکم السلام ورحمة الله وبرکاته. زۆر سپاس کاک کامەران ئەگەر کەمێک باسی ئیشەکەی خۆتم بۆ بکەیت لەگەڵ ئەو کۆڵبەرانەیە. ئیشەکەیم لەگەڵ کۆڵبەرانە زیاتر ئیشی کۆڵبەری بوو ئەمە ئەشیا دوکانی حەواڵەمان هەبوو ئەشیامان بۆ هەر لە سلێمانیەوە لە زاخۆوە لە هەولێرەوە لە دهۆکەوە. وانی کە توجاری ئەشیای کارەبایی بوون زیاتر ئیشی کارەبایی وەکو سەلاجە و تەلەفیزۆن و ڤیدیۆ و دیڤیدی و عسارە و بابەتی کارەبایی هەموو جۆرەکانی ئیشمان لەسەر ئەوە ناکرد زیاتر ئیشی حواڵەشمان هەبوو ئێمە حواڵەمانەکە بۆ ئێران توجارەکان بۆیان ئەش حواڵەمانەکەن جاوای کە پەیوەندیان بە ئێمەوە کە زیاتر ئێرانی بوون زۆربەی کۆڵبەرەکان ئێرانی بوون لەفەر فەقیری و نەبوونی و نەداری و بێکەسابەتی ئیشیانەکرا هاتم بەلایمە بۆ ئیشی بۆ کۆڵیانە هێنا جا لازمی ئەوانەش ئافرەتیشیان تیا بوو ئافرەکان زیاتر ئەوانە من کە بێوەژن بوون پیاویان نەبوو کۆمەڵە هەتیوی هەبوو معاشی نەبوو لە ئێران ئیدارەی نەئەڕۆیی بەڕێوە ئیشیان نەبوو برسی بوون خەڵکێکی فەقیر و هەژار بوون زیاد چینی چەوساوەکان بوون بە کوردیەکەی بڵێن چینی چەوساوەکان بوون ئەهلا ئێمە ئیشی کۆڵبەریانە کرد شتیانە بە لێرە کۆڵیە بن ئەنا لە کۆڵی بر بۆ ئەو دین جا زیاتر بەڵێن بەیانیانە هاتن زوو پێش خۆرکەوتن. کاکە مایان سەعات چەند دەستانەکە بە ئیشکردن لەگەڵ خانمە کۆڵبەرەکانە؟ لەگەڵ کۆڵبەرە بە عام ئافرەتەکان زیاتر بەیانیانە هاتن چکون ئەوان ئافرەت بوون بە شەوە ناهاتن. بەڵێ. لەبەرەوە وەکو پیاوان پیاوان زیاتر بە شەوە هاتن لە ئێوارەوە لە دوای مەغریبەوە پیاوان دەستیانە کرد بە ئیشکردن هەتا بەیانی کۆڵیان نەو کۆڵیان نابێت ئیتر هەوان دوو ڕایە کرد سێ ڕایە کرد بە پێی توانا و تاقەی خۆی یا بە پێی ئەو پاری کە لای ئەمە دایەنە بە پێی ئەوەی کە زمانی هەبوو بەڵ ئافرەتەکان زیاتر بەس بەیانیانە هاتن لە دوای نوێژی بەیانی لە مەریوان بەڕێکەوتن هات تاریکە بگەشتە لای ئێمە تر کۆڵێکی پێچایەوانێ و ئەوان ئەگەڕانەوانە زیاتر بانیان بە ئافرەتەکان زیاتر هات. بەڵام ئەو خانمانە باسی ئەوەیان کرد کە ئێمە بە شێویش کۆڵمانە برد. بە شەوەکە چۆن بوو ئەوان بەم بانی کە هاتن شەو ڕووناک نە ئەوە ڕۆشتەوە ئەنی بۆ نوێژی بانی گەشتە لای من یعنی بەیانی هاتن بۆ لای تۆ تاریک بووە نەک بڵێن بە ڕۆژە نوێژی بەیانی لای منە کرد تاریک بوو کە گەشتە لای من کە کۆڵی پێچاڵۆشت ئەو بەرەوە هێشتا دنیا ڕووناک نابووەوە دنیا ڕووناک بینی ڕووناک بوونەوە تا نە ئەگەشتنەوە ئەو بەر ئەو نە بە ڕووناکیان لە بڕووناکی مەمنوع بوو ینی کەس بە ڕووناکی بۆی نەوە هاتوو چۆکە لە سنوورەکانە مەرز بە ڕۆژە مەمنوع بوو هاتوو چۆکردن تەنها بۆ خەڵکی سەڵتە نەبێ یا کەسێکە لە مەرزەوە ڕووی لە پیلەوەریەوە هاجەکان بە قاچاخیە کەس نیە توانێت بە ڕۆژ هاتوو چۆ بکە. چەند خانم لای تۆ بوون کە ئیشی کۆڵبەریانە کرد؟ زۆر بوون. هەر عراقی خۆمانمان لەلا بوو وازانم سیان چوارێ بوون ئێرانەکان دەوری حەو هەشتێ بوون زیاتریش کاتوچە لە ئێمانەکە کۆڵیانە براوان زۆر بوونەوەن ئێرانەکان تووشی کێشە نابن خێزانەکانیان کە کاتێ ئیشی کۆڵبەریانە کرد خێزانەکانیان لەبەرەوە چینێکی فەقیر بوون چینی داما و چەساوەکان بوون زۆر جار ئەوەی کە پیاوی هەبوو بزانم دوانیان پیاویان هەبوو پیاوەکەش لەگەڵ یا هاو یا ئەوەی کە پیاوی نەبوایە زاواکەی هاو لەگەڵیا هەبوو نێکمان لا بوو دادە فاتمەی ناو بوو زاوای هەبوون زاواکانیشی ها کۆڵبەریانە کرد ئیتر بەخۆی لە ڕوونیە هاو زۆر بێ بڵێن بە تەنیا بێ زاواکان گە خۆیان هێنا و کۆڵیان بوو ئەو گەڕانەوانی بەڵام بەدەگمەن هەموویان بە زیاتر بێوەژن بوون ساتە دانێکیان خەڵکی هەڵەبجەی شەهید بوو چی بە پیاوێکی ئێرانی پیاوەکەشی لە ئێران نەمابوو مردە بوو ئیتر لە تاو فەقیری چی بکا کرێچیش بوو لە مەریوانە ناچار هادیشی کۆڵبەریە کرد دە تەلەڤیزۆنی ئەبێت یا هەوەی کە ئەشای من لە دوکانەکەمە هەمان بوو لە هەموو بابەتێکی ئەبێت جار هەبوو تەلەڤیزۆنی ئەبێت جار هەبوو کات دوو کارتۆن سیدی ئەبێت دیVD یا سیدی ئەبێت یا موبایلمان هەبوو ئەشای هەر موبایل خۆی ئیشی موبایل مەکرد خۆم زیاتر موبایلی ئەبێت کارتۆن موبایلی ئەبرد و دە دوانزە دانی تیا بوو کە ئەیبرد. ئەو ئەشیانەی کە ئەدا بە خانمەکان چەند کیلۆ ئەبوون؟ ئەشیاکان بە پێی توانای کەسەکە خۆی هەبوو 50 کیلۆی برد هەر بوو هەر بە 50 کیلۆی نا لە کۆڵی بەو شاخا سەرەکەوە بەڵام هەبوو توانای نەبوو 20 کیلۆی برد 25 کیلۆی برد هەتا کۆڵەکەی زیاتر بوو پارەکەی زیاتر بە پێی کۆڵەکە بوو بەپێی دوو حاڵەتە بوو هەندێکیان بەپێی زۆری کۆڵەکە بوو دوو تەلەڤیزیۆنی بردایە تەلەڤیزیۆنە پێم وایە بە 15000 بوو بە تمەنی خۆیان 15000مان پێدا دوو دانەیە برد 30000 تمەنیەکە 7000 خۆمانەکە تقریبا 7000 خۆمان بە 14000 یعنی سنووری وڵاتێکی بڕی بۆ 7000 کە ڕەنگە سێ سەعات سێ سەعات بە پێ ڕۆیشت ترسیشی لەگەڵا بوو دوای ئەوە زمانیشی لەگەڵا بوو گەر تەلەڤیزیۆنەکەی بگیرایە ئەبێ پارەکەی لێ وەرگرم من. ئەوە ئەگەر بکرێت دوایی باسی ئەومان بۆ بکەیت بەس پارەکەی زۆر کەم بووە بیری لەکەینەوە هەروە لەبەر تەلەڤیزیۆنەکە تۆ ئەو بر بۆ ئێران بیفرۆشی 20 هزار تمەنی خێرە کرد ئەبێ حسابی ئەوەمان نەکرد ئێمە ئەگەر حوتی بین بە ئەو چنێکی منێتەوە تێگەی بۆ قازانجی تۆ کە ئەیبێ بۆ ئێنجا لە ئێرانیشا لە شوێنەکە داگە بێ بۆی گوێزی بۆ شوێنێکی تر یان تا گەشت دەست دوکانارەکەەوە ئەفرۆشە خەریک ئەو نینە هێشتەوە لەوە زیاتری نەمانتوانی چونکم ئەوە بۆ ئێمە ئیشی حەواڵە بوو کابرا کە بۆی ئەنادەی کاکە لەوە زیاتری لێمەدا وە زۆر جارەش بوو بە کێشە لەگەڵ کۆبرەکان کاری کاکە من بۆ نەکەمە هیچم بۆ نامێنێتەوە نەویش ڕاستێک لە بەرەوە بەریشەوە 2000 کرێ ماشینی ئەدا دەری زمانی خۆیان ئەڵێن کرێ ماشینی ئەدا بۆ ناو مەریوان خۆ هەمووی بە کۆڵ ناڕۆیی هەتاکو دێی ساوا ڕۆیشتن یا ئەو دیەکەی باشماخ هەتا ئەوان ناوش لەوەی خستە ناو سیارەوە سیارەکەش 2000 تمەنی لێ سان خۆ حوتەکەشی بۆ نێمایەوە لۆلا شەو کە هاتووە زاتمەنێکی یاوە بەکرێ ئەنی بۆ نێمایەوە ئەو 15000 تمەنیشی بۆ نەئەمایەوە پانزی بۆ نامێنێتەوە زەمان چی بوو بۆ ئەو خانمانە ئەگەر ئەو بارەیان بگیرانە لەلایەن پاسدارەکان زەمان بۆ عێراقیەکان پارەم لێ وەرناگرتن لەوە ئەم ناسین و خەڵکی پێنجوێن بوون لەناو پێنجوێن دانیشتی ناو پێنجوێن پارەم لێ وەرناگرتن جێ سیقە بوون کە سوکاریانم ئەناسی یا خوانە بارەکەشی بیجرا پارەکەی ئێدان بەس ئێرانیەکان ڕێک تمەنەکەم لێ وەرەگرت هەموو یەکێ لەو ئێرانیانە ملیۆنێک تمەن دو ملیۆن تمەن هەبوو 5 ملیۆن تمەنم لێ وەرگرتووە لای خۆمم خەوان ئەم خستە قاسەکەەوە ناو مەنووسی فڵانی کوڕی فڵان فڵانی کچی فڵان ئەوە نە تێمنەی خەواندووە بەپی ئەو پارەی خۆشتمەدا بێ بەڵێن 5 ملیۆنی داناوە جاری وا بوو خۆی هات ئافرەتەکە کوڕێکی هێنا لەگەڵ خۆی زاوەکەی هێنا سێ چوار کەسی هێنا بای 5 ملیۆن تمەن ئەنا لە کۆڵی بێک جار ئانا لە کۆڵی ئایان برد ئیتر ئەگەر بگیرایە پارەکە لای مەزەمان بوو من پارەکەم پێ نایەوە یا جار هەبووە لەو شەشەی کە بردوێتی دوانیان گیراوە لە ڕێگا یا سوتە بوو ئەکەوتە ناو کەمینە و ڕایە کرد ئەیشکان لێ ئەکەوتە خوارەوە ئەگیرا دەدەوەنێک لەو ڕێگەیە ئەشکا شوشەکەی کە شاشەکەشکا ئەم کاک لێ نامی ئەوی کەسی کە بۆم حەواڵا کرد ڕسیدێکی بۆ کرد وەسڵێک ئەگو فلانی کوڕی فلان تەلەڤزیۆنێکی شکاندووە تەمیش من بە وەسڵم نارد لێرە وەسڵم بۆ کرد لەسە وەسەکەم نووسی ئەوە چوار تەلەڤزیۆنم داوە بە فلانە کەس لێ بۆ وەسە وەریەگرت ئەگەر دانێکی کەم وایە دانێکی بشکاندایە من لێرە پارەکەم لێ ژێڕایەوە ئەوەشی دیاویانە ئەوە نەبێت کە بە سەلامەتی بگاتەوە هەمووی چەند جار هەبوو موبایلمان گیراوە بای 50 میلیۆن تمەن 100 میلیۆن تمەن وتان ناگرتەوە نا لە وەرەگریەوە لە حکومەتی مەسەن پاسدارەکان حتا جارێکم بارێکم ژرە تەقریبا بایی دەفتەرێک و 25 وەنەقی خۆمان بوو دۆلار ئەمریکی گیرا تەلەفۆنم بۆ دیکە بۆ تەڕفی ئەو دیوتم کاکەەوە بارەکەم گیرا و دەست پازاکەوە ئەگەر پارتیت هەیەوان بەسمەخان پێڵم پارتی وەکو بڵێن کەسێک ئەناسی ئەگەر کەسێک ئەناسی پارتیت هەیە وەری زانا وەری ناگریتەوە زۆر حوالەیەکە نەبوو دەست نەکەوتەوە ڕۆیشت. نەتانتوانی وەریگرنەوە کاک کامەران ئێستا مەخزەنەکە ماوە؟ ئێستا مەخزەنەکەم نەماوە مەخزەنەکە حکومەتی هەرێم کردی بۆ مەرجێکی ئێستای بینن مەرجی نێودەوڵەتی پێڵێن مەخزەنەکانی هەموو ڕوخاندن ماڵێکی زۆر لەم گشتیانی ڕوخان تەختی ئێستا کرد بۆ مەرجی نێودەوڵەتیە هیچ قەرەبوویەکی نانە با هەموو مەخزەنێک سێ ملیۆن تمەن هەبوو دو ملیۆن هەبوو چوار تا چوار ملیۆن تمەن قەرەبووی کردینەوە. بە کۆتایی بەرنامەی هەنگاویش گەشتم. بەڕاستی کاتێک کە گوێمان لەم خاتوونانە گرت کۆمەڵێک چیرۆکی تراژیدیان هەبوو کە لە نێوان سنووری دوو وڵاتا بڕ بینیویانە. خاتوون کۆتا وتت بۆ بەرنامەکەش و بۆ ئیشەکەشە. سەرکەوتنی ئێوە و خۆشی ئێوە و دڵخۆشیتان و هیوادارم تازە ئەو ئیشە ناڕەحەتانە نەیەتەوە بەرپێمان. حەز ناکەی حکومەتی کوردی دیسانەوە سنوورەکان بکاتەوە؟ وەڵا ئیتر چوزانم بیکاتەوە بۆ فەقیر هەژار بیکاتەوە. ئەگەر بیکاتەوە دەست پێ ناکەیتەوە؟ بەخوا ئیتر نازانم. قسمەت ئەیزانێ. لەوانەیە دەست پێ بکەمەوە لەوانیش دەست پێ نەکەم. ماسەکەی لەشت ساغ بێت هەر بمێنی بۆ مناڵەکانت ئیشاڵڵا. بە قوربانی بوو. سەلامەت بیت. یاخوا لەگەڵ ئێوە ئیشەڵا. وەڵا من دەستخۆشیتان لێ یەکەم و بەخێر بێن یاخوا سەر چاوەکانم. ئەگە من بێمەوە دەست پێکەیت بەنامەی هەنگاوی ئەم جارەشم بە کۆتا گەشت ئەم خانمانەی کە گوێمان لە چیرۆکەکانیان گەر کۆمەڵێک چیرۆکی تراژیدیان هەبوو کە لە نێوان ئەم جادەیە کە ئێمە ئەیبینین ئەو دیوی سنووری وڵاتی ئێران و ئەم دیوی سنووری وڵاتی کوردستانە لێیان بەسەر هاتووە و کۆمەڵێک چیرۆکی تراژیدیان بینیوە. داواکارم لە حکومەتی هەرێمی کوردستان هێندە بێباک نەبێ بەرامبەر میللەتەکەی، چونکە سەرۆک و حکومەت باوکی میللەتە، با هێندە میللەتەکەی هەتیو نەکات. تاوەکو بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم، خواتان لەگەڵ.